یەکێکی تر لەو کێشە مرۆیانەی ڕوبەڕووی شاخەکان و بەتایبەتی شاخی بەمە بۆتەوە ئاژەڵداری و بەتایبەتی ئاژەڵداری بێ سنوور هەڕەمەکی لەوە ڕاندن بە بیانووی جیاجیا هێنانی ژمارەیەکی زۆر لە مەڕ و ماڵات و وڵاخی هەم ناو دیەکە و هەم دەرەوەی دیەکەش هەرکەس بە بیانوویکی جیاواز بە ئارەزووی ڕاوکردن ڕوو لەم شاخەکەن ئیتر قاچاخی شوێنەوار هەشتێکی یانی ئەو هێنانانەی کە ئەوان ئەیهێنن تەنها لەوە ڕاندنەکە مەبەست نیە، ئیتر هەموو شتێکی تر مەبەستە. بۆیە ئەمەش بەڕاستی کاریگەرێکی زۆر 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 خراپی کردوتە سەر کەمبوونەوەی ژمارە و ڕێژەی و ئاژەڵ و باڵەدانەی لەم شاخە هەن. بەشێکیانەوە بە هەڕەمەکی ئەکوژرێن و بە تایبەتی لە هەمووشی ترسناکتر عەرزی ئازەڵات لە کوشتنە ئەکرێت، یعنی پێشبڕکێی زۆرترین ژمارە ئەکرێت لە ناویانە، ئەوە زۆر زۆر گرفتە و ئەوەشی کە ناکوژرێت ڕەوی پێ ئەکەن. چکو ئەمانە بە ڕۆژ بەرەڵایەکەن ئاژەڵەکان و ئیتر خۆیانە ڕۆن بە دوای ڕاوی ڕۆژ ئاگەڕێن. کە شەویش هات ئەیکەنە پەچەو ئەو شوێنەی کە بنڕەمەنە هەر شتێکە دەرگایە هەر شتێکە سەگیا کەسێکیان لای دائنیشێت و ئەوە کەیتریان ئەچێ بۆ شەوارە، یانی ڕاوکردن لە ئەم شاخە سنووری تێپەڕاندووە، شەو ڕۆژی نەماوە. ئیتر بۆیە ئەو شتەشی کە بە ڕۆژ ناکوژێتۆ بە شەو بەلایت و بە سەگەوە دوای ئەکەوی نەیشی کوژی ڕەوی پێکە، یانی شتەکە هەنێکات ڕۆژ دەتوانێت خۆی بشارێتەوە لە ڕاوی ڕۆژ، بەڵام کە تۆ بە شەوەکەش بەلاویتی پێشکەوت و چەکی پێشکەوت و ئالەت و ئامێری پێشکەوت و دوای ئەکەوی، یانی وەکو چۆنەڵێ لە هەر کونیەکا بێ هەر ئەیدۆزیتەوە ئێوەڵا نەشکوژێ ڕەوەکات وەکو وی ئەیبینین کە ژمارە و ڕێژەی ئاژەڵ و باڵەندە هەر، یانی ڕوو لە نەمانە. تەنانەت ڕاوچیەکان خۆیان گەشتنتەوە باوەڕی ئەڵێن هیچ نەما، ئێکاکە هیچتان نەیەڵە، تۆ پێشبڕکەی کوشتنەکەی ئەبینی کابرا دوانی کوشتەوە ڕێڵێ وەڵا منە بێسیان بکوشم لەم حەفتە ئەی نەوەڵا نامێنێت. جا بۆی ئەوە زۆر زۆر گرفتە هەمیشە هەموو کاتی ئێمە لە نووسینەکانمان لە ڕاگەیانەکان باسمان کردو ئاماژەمان بەمانە کردووە، بەڵام کەم تەرخەمی حکوومەتیش لەسەروی هەموو جایەک شتریش خێمەی وا هەیە کابرا دوو سەرولا خێسێ جۆر چەک لە خێمەکەیا هەیە، یعنی ئەم شاخە بووە بە سەربازگە زیاتر لە 50 چەکی تایە، زیاتر لە 8 جۆر چەک لەم شاخە هەیە، تەنانەت بە چەکی دوورمەودا کوژیش. ئیتر ئەمەی کە دۆشکەی تێگە نەیتەقێ نازان چی چەکێکی بێدە، تەنان ئەوەشمان بینیوە لەم شاخە، ئاخر ئەوە هی پاسە ڕێویە و دوایە ویانی چی پاسەکەم ئەی لەم شاخە چۆن نەکرێتەوە پڵنگ نەبینیت و پشی لەو بەراز و گورگ نەبینی بڵێ وەڵا ئەگەر بیبینم ئەی کوژمە ڕووماڵاتەکە بخوا ئەی لەکوێ بژی لە چەمی هەواسان هەمووی سووتێنرا هەمووی شۆفر و بیلدۆزەری لێدرا زەل و دار و هەمووی تەخت کرا وەڵا لەبەرۆی بەرازیتیانە بێت و چەقەڵیتیانە بێ ئەی ژینگی خۆیەتی ئەی لەکوێ بژی ئێسەر شاخەکە چەمی لێ گیراوە هاتوون سەر شاخەکەشیان لێ گوتون وەڵا نابێ پشی لێ ببینی سمۆرەیە ببینی بۆ برا وەڵات جێگای مەترسێ بۆ سەر مەڕووماڵەتەکەم ئێ تۆ هاتووی تەتە ناو ژینگەکەی ئەو تۆ هاتووی تەتە ناو سنوورەکەی ئەو چۆن نەکرێ نە لە چەم و نە لە شاخە بەراز و پڵم و چەقاڵ و ڕێی و گورگ نەبین ئەی لەکوێ بژی و لەکوێ ببینی بەڕاستی ئەمانە کارەساتن و چەندین یەکدانە و باسی تری شێ ئەوانشدانین بۆ کات و ساتی خۆت.